پێشانگاکە بنای پرۆشەی پاییزە لە 21 تابلۆ پێکهاتووە کە سروشتی کوردستانە و لە ناو سروشتی کوردستانی وەرزی پاییزمان هەڵژاردووە. مانەی پێشانگاکەشم کە ناوم لێ ناو بۆچی پرۆشەی پاییزە دەگرێتەوە بۆ ئەوەی کە ئێمە لە ناوچە شاخەکانی هەرێمی کوردستان هێشتا پاییزە بەڵام بەفر دەبارێت کە ئەو دیمەنانە کەم خەڵک هەستی پێدەکات و دەیبینێت. ویستم لە ڕێگەی ئەوە بێنم لە ناو قاهەیەکدا خەڵک هەست بە و ئەزموونە بکە یان هەست بە و دیمەنانەکە کە لە کوردستان بەڵێ ئەوەشمان هەیە. لوحات انطباعية ألوانها أكثرها استشراقية وجمال، واللي يزيد اللوحة يعني جمالها هو الألوان اللي استخدمها الفنان وتنسيق بين الألوان الاستشراقية.